You're getting to be a big boy. I'm just a kid who's 4. Each day I grow some more. I like exploring. I'm Caillou. So many things to do. Each day is something new. I'll share them with you. I'm Caillou. My world is turning, changing each day. With mommy and daddy, I'm finding my way. Growing up is not so tough, except when I've had enough. There's lots of fun stuff. I'm Caillou. Caillou, Caillou, I'm Caillou. That's me. هاوڕێکی بابە گەورە. کایۆ چاوەڕێ بوو بابە گەورە بگات. بەنیاز بوون ئەمڕۆ بچن بۆ پارک. بابە گەورە! کایۆ و بابە گەورە بڕیاریانە بە پاس بچن بۆ پارک. تۆ پارە نایی بابە گەورە؟ نا، من پسوڵەی پاسم هەیە تر پێویست ناکا پارە بەم کایە وەکو تۆ. کایۆ زۆری حەز لە سواری پاس بوو. زۆر گەورە بوو. لە هەموو وێستگەیەکیشا خەڵکی تازە سوارە بوون و دابەزین. کایۆ پێشتر ئەم پارکەی نەدی بوو. هیچ جۆلانە و خلیسکێنەیەکیشی بەدی ناکرد. نەیزانین لە پارکێکی لەم جۆرە ئەتوانێت چی یاریەک بکات. چۆنی کوڕە؟ من ناوم کایۆیە. ئەمە جۆرجی هاوڕێمە. پێمەڵێ کوڕە چکە لە من گەورەترە. چەند ساڵێکی زۆر لەمە پێش بابە گەورەتم لەم پارکەیە ناسی. ئەو کاتە هەر ئەمە نەبوو. تەنانەت ڕازیش لەوە گەورەترە. وەرە، هەر ئێستا لە ئامادەکردن بوومەوە. هیوارم حەزت لە مەتەڵ بێت کایەوە. ئەمانە بۆچی باشن؟ بەنیازین یاری کرۆکیی بکەین. من و تۆ لەسەر یەکین باش؟ کایۆ نێزانی چۆن یاری کرۆکەی بکات. ڕووشی ناهات پرسیار بکات. تۆزە شەرمی لە جۆرجی هاوڕێی بابە گەورەیە کرد. هی کایۆ، حەزت لە مەتەڵە؟ دەستمان پێ کرد. ئەوە چ ئاژەڵێکە توانێ لە خانوویە بەرزتر باز بە. دەی کایۆ، پێم بڵێ بزانم تۆ زانی؟ هیچ منیش مەتەڵەزانم. ئەوە تو جۆرە ماسیە کە دوێ مشکەکەوێ. پشیلەی ماسی. مەتەڵێکی چاک بوو. سێوێکەوێ کایۆ. ئەمە ڕیکسیە، داینەسوورە. دوجار کایۆ شەرمەکەی نەما. هەستی کرد هاوڕەکەی بابە گەورە زۆر لە هاوڕەکانی خۆی چێت. تەنیا تەمەنی زیاترە. دوای نانی نیۆڕۆ دەستیان کرد بە یاری کرۆکەی. بابە گەورە کایۆ فێر کرد چۆن یاری بکات. تەنیا بە چەکشەکە نیشانە بگەرەوە و بیکێشە بە تۆپەکەیە. کایۆ نێزانی ئەگەر زۆر بەقایمی بکێشێ بە تۆپەکەیە، تۆپەکە داکوێ ئەڕوات. بە هێواشی پیاکێشە، خۆ نامانەیە بگاتە پەتری پۆت. نەگەیشت. کێشە نییە ئەوە، ئەتوانی دووبارێکیتەوە. ئەم یاسایە بۆ ئەوانن کە تازان. ئەوە زۆر باش بوو کایۆ، تۆ زۆر شارەزایی. وابزانم تۆپەکە و کێشەیەکی تایە.
منیش هەروەڵێم ئەوە چییە؟ ئەمە تۆپەکەی من نییە. ئەوە سێوە. تۆزێک وەکو بابە گەورە وای ئەویش کاتێ مناڵ بوو فێڵی لە من نەکرد. کایۆ پێی خۆش بوو خۆی و بابە گەورە لە یەکەچن. بەڵام هێشتا نێتوانی بابە گەورە بە مناڵی بێنێتە بەرچای خۆی. بەوەشەوە توانیم بکێشم بە تۆپەکەیە. من بردمەوە. ئەوە ڕۆی کورە دیسانەوە کەوتە ناواوەکەوە. تۆپەکەمان لە دەست چوو. قەی ناکە ئەتوانین بێنینەوە با بڕۆین. بۆچی بەڕێز جۆرج وتی دیسانە کەوتنەوە ئاوەکەوە؟ مەبەستی یەکەم جار بوو کە من و ئەو پێکەوە یاری کرۆکیمانە کرد. بیرە خسمەوە. ڕێک لێرە بووین لەم پارکە. تەمەنم 10 ساڵە بوو باڵاشم ئەمەنە نەبوو. زۆر بەقایمی کێشان بە تۆپەکەیە و تۆپەکەش کەوتە ئەم ئاوە. ڕێک وەکو تۆپەکەی ئێمە بابە گەورەوە نییە؟ ڕاستە کە ویستیشم تۆپەکە بدۆزمەوە بۆم نەدۆزرایەوە و کەوتمە ئاوەکەوە. ڕەنگە نیازی وا بوو بێمەلە بکەیت و نەزانی بێ بابە گەورە. هەرگیز بیرم لەمە نەکرد بۆ ڕەنگە وا بوو بێ. جۆرج وتی کایۆ ڕێک لە بابە گەورە چێت. بەڵام کایۆ بۆی دەرکەوت کە بابە گەورەش ڕێک لەوە چێت. هی کەواتە ئەتوانین بەردەوام بیلێریکردن. ڕاستە کایۆ. تۆپەکەمان دۆزیەوە. ئێ کوڕە دووبارە نەکەوتیتەوە ناواوەکە. زۆر ئاسانە بیبەیتەوە تەنیا پێویستە تۆپەکە بکەیتە ئەڵقەکەیە خێر و بیکێشیت بە دارەکەیە. لێیانێکی زۆر جوان بوو کایۆ. دڵنیای پێشتر هەرگیز یاری کرۆکی و نەکردووە کایۆ. خۆم برمەوە بەڵام کێبرکێکی زۆر سەخت بوو. دڵنیام کە تۆ لێمە بیتەوە کایۆ. حەزم لە کرۆکیە زۆر خۆشە. زۆری پێنەچوو کاتی گەڕانەوە هات. کایۆ ئەچێ بۆ سرودوتن. کریسمس تەنیا 1 هەفتەی مابوو. ئەمڕۆژ بەفرێکی جوانە باری. کایۆ حەزی لە یاریکردنی ناو بەفر بوو. بە تایبەتی حەزی لە دروستکردنی پیاو بەفری نەبوو. بەفرینەکەم کە باوکە. ئافرین کایۆ بۆچی داوا لە دایاناکەی جەزەرێکە باتێ بۆ لوتەکەی؟ دایکە ئەتوانێت گوێزەرەکەم بۆ بێنی؟ برسیت بۆتەوە خۆنە نابێنانمان خواردو کایۆ. بۆ خۆم نا بۆ پیاوە بەفرینەکەمەوێ. ئۆ برسیەتی؟ نەخێر بۆ لوتەکەی مێدایکە. ئۆ زۆر باشە ئێستا گێزەرێک تێمێ. ئۆ ئازیزەکەم ئێستا زەرم زۆر قاڵە ناتوانم بووکەمە باوەش. ئەتوانی بیتە دەرێ پیاوە بەفرینە لەگەڵا دروستکەی ڕۆزی؟ نا ڕۆزی زۆر تااقەتی نییە چونکە نەنووسووە. ئەو تۆی ئازیزەکەم؟ قەی ناکە کایۆ بۆچی ناچی لوتی پیاو بەفرینەکە دانێت و بیتەوە ژوورەوە؟ بەڵام من هەمیست پیاوە بەفرینەتر دروست بکەم. هەموو خێزانە بەفرینەکان دروست بکەم. ئەتوانی سبینە دروستیانکەی بابە گەورە و دایگۆریانیان بۆ ئێرە ئەبێ بچن بۆ سرودوتن باشە بە قوربان. سرودوتن چییە؟ ئەوەیە کاچی بۆ سەردانی هاوڕێکان و سرودی کریسمسیان بۆڵێ شتێکی خۆشە. کایۆ پێوانە بوو سرودوتن شتێکی زۆر خۆش بێ. حەزیە کرد لە ماڵەوە بمێنێتەوە لە بەفرەگاری بکە. جۆنی کایۆ جۆنی دای گەورە جۆنی بابە گەورە. کێ لوتی لێون بووە تۆ نەبێت؟ ئەمەی تۆیە؟ نەخێر. ئۆ کەواتە ئەم هاوڕێیەمانە زۆر باشە. زۆر جواناوە. ڕۆزێ بچکۆلانەکەم چۆنە؟
باشە ئەمڕۆ چ گۆرانیەکەڵین ئێمە سێ پاشاین گوێگرتن لە فریشتە نامەبەرەکان یان وین سلیزلاین پاشای چاک. کایۆ ئەویست لەگەڵ گەورەکانە گۆرانی بڵێ بەڵام هیچ کام لەم گۆرانیە با لەبەر بە شتێ نەبوو. دەست پێ بکەین کە هەمومان بیزانین چینگڵ بێڵستان بەلاوە چۆنە منیزانم لە بەختۆ گۆرانیەمان وتووە. بیرخسمەوە لەگەڵ خۆما شتێکم هێناوە ئەوە تا حەزەکەی زەنگ لێبەی کایۆ ئێمەش ئەم گۆرانیاڵین زەنگ لێدەن زەنگ لێدەن واسەری ساڵا خۆشیە ئاهەنگی گەورە و مناڵە زەنگ لێدەن زەنگ لێدەن واسەری ساڵا خۆشیە ئاهەنگی گەورە و مناڵە کایۆ ئێستا بڕوای وا بوو سرودوتن شتێکی خۆشە بە تایبەتیش حەزی لێ بوو زەنگەکان لێبات. دوای ناخواردن خۆیان ئامادەکرد بچن بۆ سرود وتن. ڕۆزی ئەگەر کڵاوەکە و لەسەر نەکەی سەرە سەرمایە بێ دەستکێشەکانی شتەوێ ئازیزەکەم. ئەچین بۆ سرودوتن ڕۆزی زۆر خۆشە بێ. زەنگ نا زەنگەکە بەکایەوە بێ ئازیزەکەم هانێ ڕۆزی بالای تۆ بێ. سپاس کایۆ. ئیشێکی زۆر جوان بوو هەر لە کریسمسە چوو زۆر خۆش بوو یەکەم سەردانیان بۆ ماڵی سارا بوو کە تەنیش خۆیان بوو. زەنگ لێدەن زەنگ لێدەن واسەری ساڵا خۆشیە ئاهەنگی گەورە و مناڵە زەنگ لێدەن زەنگ لێدەن واسەری ساڵا خۆشیە ئاهەنگی گەورە و مناڵە کایۆ ئیتر حەزی لە سرود بوو. حەزی لەوە بوو خەڵک سوپرایز بکات و گۆرانی وتنیشی زۆر پێ خۆش بوو. کایۆ حەزیشی لەوە بوو وەکو شەوانی تر زوو نەخەوێ بە تایبەتی حەزی لەو گڵۆپە ڕەنگا و ڕەنگانی کریسمس بوو کە بە ماڵان و هەڵواسرا بوون. سەردانی چەند ماڵێکیان کرد. زەنگ لێدەن زەنگ لێدەن واسەری ساڵا خۆشیە ئاهەنگی گەورە و مناڵە زەنگ لێدەن زەنگ لێدەن واسەری ساڵا خۆشیە ئاهەنگی گەورە و مناڵە هەرێ جاریش شیرینێکی تایبەتیان ئەدرایە. دوا شوێن کە سەردانیان کرد خانەی بە ساڵات چوان بوو. کایۆ چەند جارێک لەگەڵ دایە گەورە چوو بوو بۆ ئەوێ ئەیویست خات و ویلسنیش بکا بە هاوڕێی خۆی. ئێستایەمەوە بەبێ من دەست پێ مەگەن باشە ئێستایەمەوە. کایۆ چاوەڕوان نەکراوە. لە شوورە گەورەکە سرود دەڵێین ئەتوانێ ببۆم بۆ ئەوێ. زەنگ لێدەن زەنگ لێدەن واسەری ساڵا ساڵا خۆشیە ئاهەنگی گەورە و مناڵە زەنگ لێدەن زەنگ لێدەن واسەری ساڵا خۆشیە ئاهەنگی گەورە و مناڵە ساڵی نوێتان پیرۆز بێ. کریسمس. درەختێکی جوانە. دوو